ئەمە وەختی خۆی کە تەمسیل نەکرد باشە کۆمێدیا هەبوو ئەو کۆمێدیایە پێیانەگۆ کۆمێدیای ڕەش ئەو کۆمێدیایە ڕەخنە بوو ڕەخنەسازی بوو یعنی قەشمەریات نەبوو قەشمەریات نەبوو ئەوەی نەبوو مەسەلەن کە ئەتوو کۆمێدیای ئەەکەی قدیلانۆکێ جەماوەری بکەی ئەوە نەبوو نا ئەمە کۆمێدیانە کرد بە ئوسول بە ئەوە ئێستاوە نییە ئێستا کۆمێدیا بوویتە تەهریج و نازانم ئاخر کۆمێدیا ئیوەی نییە یعنی ئێستا شتێکی کۆمێدی درامایەکی کۆمێدی لە ناو عائلەکی ببینن ئەرێ والله ئەوەی ئێستا دەکرێتن کۆمیدیا نییە. ناوەڵا چ کۆمێدیا نییە ناوەڵڵاهی ئەوجا ئەتوو چی دیکەت هەیە تا ئەمن لۆت برێمەوە. باشە مامۆستا ئەگەر تەمەشا بکەین ئەو درامایانەی بێنە سەر دراما ئەو درامانەی ئێستا بەرهەم دێن بە شێوەیەکی گشتی بینەریان کەمە لە چاو درامایە کۆنەکان کە ئێستاش گەنجی ئێستا تەماشای درامایە قەدیمەکان دەکە و یعنی تام و چێژێکی دیکەی هەیە. ئەوجا دڕامای پێشی کە تەمسیلیاتەکانی پێشی کە ئەمان کرد نە کامیڕەی وەها متەتەوڕ هەبوو نە ڕۆناکی وە متەتەوڕ هەبوو نە دەنگ و ئەوە متەتەوڕ بوو هیچ بەو خوای کەوەکانی قەرەچۆغمان کرد بە کامێڕێکی ئێم هەفت تێگەی ئێستاش سەدای هەیە ئیدی کە یعنی ئەوە مێوانی ناوەخت لە گڕاوێ کردمان ئیدی کە خەج و سیامەند و ئەگەر باسی درامای کەوەکانی قەرەچۆغت کرد یەکسەر هەم بازانم کەس نیە یەکسەر ڕۆڵی جەنابتی نێتە بیر سەیدا ئەو درامایە هۆکار چ بوو کە ئێستاش هەر ئەوها بە نەمری مایتەوە؟ هەزار ڕەحمەت لە گۆڕت بێ مامۆستا تەڵعەت سامان مامۆستا تەڵعەت سامان نووسینی مامۆستا تەڵعەت سامان و دەرهێنانی خۆیتی وەختی خۆی لۆ تەلەفزیۆنی گەلی کوردستان کردمان بەڕاستی هەنگی ولەو جەماعەتی ئەو تەلەفزیۆنەی معارز بوون کە گوتیان ئێکەکی دیکە هەیە کە جەماعەتی خۆمانە بێت ئەو دەورەی ببینی مامۆستا تەلعەت گۆتی ئەو دەورە ئێ خۆیتی و ئێ خۆیتی و ئێ خۆیتی لەبەر ئەوەی ئەمن ئەو دەورەی کە نووسیتم لۆ ئەوێ ئیبراهیم حەکیم نووسی و معارض بوون وەلی هات کە عرض کرا خەرکەکە کەس نییە بۆ کەوەکانی قەرەچەوە کورا ئەو شۆزانی چ هەیە کورا ئەو شۆ سەیدا هەیە سەیدا وەڵا کاکە سەیدا وەی لێهات ئەمن ڕۆژێکی دەگە مامۆستا تەلعەت سامانی چوینە بازاڕی مامۆستا تەلعەت سامان مخرجە و ئەوەی هەرچێ گەشتە من کاک سەیدە کۆی ئەحوالت کووە کاک سەیدە وەزعت کووە ئەم گۆتەوەش مامۆستا تەلعەتە ئەوەی مخرجەکەیە ئەدە دەرهێنەرە و خۆ ئەوە وەلا کاکۆ ئەمە نازانین دەرهێنەر و مەرهێنەر و ئەوانە ئەمە ئەتۆ زانین ئەتو ناوت سەیدەیە و خۆ چێت کردبوو یاڕەبی خودا ئەمە ئێستا پیرەژن پیرەژن ئەرێ وڵی سەیدە هەندت لۆ گریایمە هەندت لۆ گریایمە لۆ پلە لۆ لۆ مەگریەی وڵاوچی ئەتو ئەتو چی نانیان نەئەدایێ ئەتو لە مارێ ئاغەی یانی هەندم دەر پێ سۆتای هەندم دەر پێ سۆتای ئێستاشت تەماشە تەکەمە بینم جوان و نازک و نازداری و ڕاوخزۆ هەر ئەوەندە بە جوانی چوویتە ناو ڕۆڵەکەت مامۆستا. قورعان ئەرێ وەڵڵا.